ئێمە وەک ئەنجومەنی زانکۆی سلێمانی بڕیار دەدەین بە، یەک. پێکهێنانی لیژنەیەک بۆ بەدواداچوون و لێکۆڵینەوەی زیاتر لەو دەستانەی لە پشت گرتنەوەی ئاو و کوژانەوەی کارەبای بەشی ناوخۆیەکان هەبوون و بە زۆترین کات ڕێکاری پێویست دەگیرێتە بەر. بێگومان هەبووە، من شەوێ تا درەنگانی شەو تا تەواوبوونی ئەو قەڵەباڵغەی لەوێ بوومە، بە بەڵگەی ئەوەی سەیارەیەکی ڕەش هەر لە دەرەوە لەسەر جادەکە سەڵێ فیشەکی کردە ناو هێزە ئەمنیەکان، من خۆم لەگەڵیانا بووم، ئەمە دەلالەت لەوەیە کە دەستێک هەیە بۆ تێکدانی ڕەوشی شاری سلێمانی. بەڵێ ئەزانین ئەو گروپە کێن و هەندێک کەسایەتیشیان لەگەڵایە و هەندێک نوێنەری خوێندکارانیشیان لەگەڵایە، بەڵام ئێمە لێرە لیژنەیەکی بەدواداچوون و لێکۆڵینەوەمان دروست کردووە، بەندە سەرۆکی لیژنەکەیە، لە سبەینێوە کە فەرمانەکە دەرەچێ یاسایشمان لەگەڵا و نوێنەری خوێندکاریشمان لەگەڵایە بەدواداچوونەکەین. لیژنەیەک هەم بەدواداچوونە، هەم لێکۆڵینەوەی، هەم جڵەوگیریشە بۆ سزادانی ئەو کەسانی کە پەیوەندیان بەم کارە ناشرینەوەیە. دوێنێ ئێوارە کە ئاوەکە بڕاوە خۆیان چوونە لە مشەغلی مۆلیدەکانیان داوە، سەریان شکان و مۆلیدەکان پێ کوژانەتەوە و قوفڵی ئاوەکەیان گردۆتەوە. ئەگینا شتی وا نییە بڵێ وەڵاهی ئاو نەبووە 6 ڕۆژ 7 ڕۆژ، 2000 تەلەبە مەعقول نییە لە کەمپێکی وا هیچ 6 ڕۆژ یا هەفتەیەک ئاوی نەبێ و کارەبای نەبێ. ئاگادارین بەڵێ 8 پۆلیس بریندار بووە کە خوێندکارەکان برینداریان کرد و هەندێک خوێندکاریش ڕەنگە بەس بەردی بەرکەوتبێ، لە بەینی خۆیانە شەڕە بەردیان کردبێ لەگەڵ پۆلیسەکانە، ئەوانیشمان ئاگامان لێ ڕەوشیان باش.